دیمەنی سەرەتای فیلمەکە بە سەربازێکی پێشووی سوپای ئەمریکا بە ناوی جۆن ڕامبۆ دەست پێ دەکات کە لە زیندانێکدایە و کاری قورس ئەنجامەدات. ڕۆژێک سام ئەفسەری فەرماندەی پێشووی سەردانی دەکات و داوای لێبوردنی لێدەکات کە هێناوێتی بۆ ئەم دۆزەخە. بەڵام وا دەرناکەوێت ئەم بارودۆخە سەختە کاریگەری لەسەر ڕامبۆ هەبووبێت و ئاماژە بەوە دەکات کە لەوە خراپتریشی بینیوە. سام دەرفەتێک ئەخاتە بەردەستی تا لەو زیندانە ڕزگاری بێت. دەڵێت کە جەنگی ڤێتنام بە فەرمی کۆتایی هاتووە، بەڵام چەند ڕاپۆرتێک هەیە سەبارەت بە دیلەکانی جەنگی ئەمریکی کە دەنگۆی ئەوە هەیە لە ڤێتنام بە دیل گیراون. بۆ سەلماندنی ئەم ڕاپۆرتانە حکومەتی ئەمریکا بە نیازە ئۆپەڕاسیۆنێکی نهێنی ئەنجام بدات و ڕامبۆی کردووەتە بەشێک لەو ئۆپەڕاسیۆنە. پاڵەوانەکەمان بە بێ هیچ دوودڵیەک ڕازی دەبێت چونکە حەزی لە جەنگ و ئەکشنە. بۆیە دەگوازرێتەوە بۆ تایلەند و بە شێوەیەکی کاتی ئەبێتە سەربازێک لە سوپای ئەمریکا. لەوێ لەگەڵ هاوکارەکانی ئریکسۆن و لایفێر کە بەڵێندەری سەربەخۆی سەربازین، بە یەکێک لە بەرپرسانی ئۆپەراسیۆنەکە بە ناوی مارشاڵ مۆردۆک دەناسێندرێت. مارشاڵ ئەرکێک بە ڕامبۆ دەسپێرێت، ئەویش ئەوەیە کۆکردنەوەی بەڵگەی وێنەیی لە کەمپێکی گوماناوی دیلەکانی جەنگ. لەگەڵ ئەوەیشدا بە ڕامبۆ دەڵێت کە بەهۆی بارودۆخی ناسەقامگیری نێوان ڤێتنام و ئەمریکاوە هیچ هەوڵێک بۆ ڕزگارکردنیان نەدات. لە ئەگەری پشتڕاستکردنەوەی دەنگۆی بوونی دیلەکانی جەنگ دوای گەڕانەوەی ڕامبۆ لەلایەن تیمێکی تایبەتەوە ڕزگار دەکرێن. سەرڕای ئەوەیش مارشاڵ دەڵێت کە سیخوڕێکی ناوخۆیی بە ناوی کوو لە دارستانەکانی ڤێتنام هاوکاری دەبێت. ڕامبۆ پێش ڕۆیشتنی بە سام دەڵێت کە متمانەی نە بە مارشاڵ و نە بە پلانەکەی هەیە. تەنها متمانەی بە سام هەبووە کە بەم ئەرکە ڕازی بووە. لە دیمەنی دواتردا ڕامبۆ سواری فڕۆکەیەک دەبێت و بەرەو دارستانەکانی ڤێتنام بەڕێ دەکەوێت. لە کاتی دابەزین بە پەڕەشوت، پەڕەشوتەکەی لە دەرگای فڕۆکەکە گیر دەخوات. هەوڵ دەدات قایشەکە بکاتەوە بەڵام سەرکەوتوو نابێت تا دواتر بە چەقۆکەی خۆی دەیبڕێت و خۆی ڕزگار دەکات. بەڵام زۆربەی کەلوپەلەکانی لەدەست دەدات و تەنها چەقۆ و تیرکەوانەکەی بۆ دەمێنێتەوە. هەروا زۆر دوورتر لە شوێنی دیاریکراوی خۆی دەنیشێتەوە. سەرەڕای ئەمەیش بەو چەقۆیەی خۆی کە قیبلەنمای پێوەیە بەکاری دەهێنێت بۆ ڕۆیشتن بۆو شوێنەی کە سیخوڕەکەی لێیە. کەمێک دواتر ڕامبۆ ژنێک لە دارستانەکە دەبینێت و بە خێرایی چەقۆکەی لێ ڕادەگرێت، بەڵام کەسی بەرامبەر زوو ڕامبۆ دەناسێتەوە و خۆی وەکو هاوکارەکەی واتا کوو دەناسێنێت. پاشان کوو ڕێنمایی دەکات بۆ کەمپێکی چەتەکانی دەریایی ناوچەکە کە لەوێ بەلەمێکیان ڕێکخستووە تاوەکو بیانگەیەنێتە بەشی سەرەوەی ڕووبارەکە. لە کاتی گەشتەکەیاندا کوو لە ڕامبۆ دەپرسێت چۆن بۆ ئەم ئەرکە هەڵبژێردراوە؟ لە وەڵامدا ڕامبۆ ئەزموونەکانی ڕابردووی باس دەکات و هەروەها دەردەدڵی لەگەڵ دەکات و دەڵێت کە هەڵبژێردراوە چونکە وەکو کەسێک بێسوود سەیری دەکەن. کاتێک ڕامبۆ دەربارەی ڕابردووی کوو لێی دەپرسێت، ئەو پێی دەڵێت دوای مردنی باوکی جێگەی ئەوی گرتۆتەوە و لەو کاتەوە بڕیاری داوە خزمەتی نەتەوەکەی بکات. سەرەڕای ئەوەیش ئارەزووی خۆی بۆ ژیانێکی خۆش لە ئەمریکا بۆ ڕامبۆ ئەخاتە ڕوو. دوای ماوەیەک دەگەنە کەمپێک کە لەلایەن فەرماندەیی ڤیەتنامییەوە بە ناوی ڤین بەڕێوە ئەچێت. ڕامبۆ بە کوو دەڵێت خۆی بشارێتەوە تا ئەو دەچێت بۆ پشکنینی کەمپەکە. بە وریاییەوە هەمبوو کەمپەکە دەپشکنێت و خۆی لە پاسەوانانی کەمپەکە دەشارێتەوە. ئەوەندە نابات چاوی بە دیمەنێکی ناخۆش دەکەوێت، کۆمەڵێک دیلی جەنگی لە ناو قەفەسێکی پیسدا کە حاڵ و تەندروستی زۆربەیان خراپە. دواتر یەکێکی تر لە زیندانیەکان بە ناوی بانکس ئەدۆزێتەوە کە بە ستوونێکەوە لە خاچ دراوە. سەرەڕای ئەوەی فەرمانی پێکراوە هیچ کەسێکیان ڕزگار نەکات، بەڵام بەبێ ئەوەی بیری لێ بکاتەوە هەوڵی ئازادکردنی ئەو ئەدات. دواتر بە بەکارهێنانی تیروکەوان چەند پاسەوانێک بە بێدەنگی دەکوژێت. پاشان ڕامبۆ و بانکس بڕیار دەدەن پاشەکشە بکەن پێش ئەوەی پاسەوانانی کەمپەکە پێیان بزانن. لە بەرەبەیاندا سەربازێکی کەمپەکە تەرمی یەکێک لە سەربازە کوژراوەکان دەدۆزێتەوە و دەستبەجێ هەموو دانیشتووانی کەمپەکە ئاگادار دەکاتەوە. فەرماندە ڤینیش سەرجەم هێزەکانی کۆ دەکاتەوە و بۆ دۆزینەوەی هێرشبەرەکان دەچنە ناو دارستانەکەوە. ئا لەم کاتەدا ڕامبۆ و بانکس لەگەڵ چەتە دەریایەکان لە ڕێگەی بەلەمێکەوە دوور دەکەونەوە. کەمێک دواتر چەتە دەریایەکان خیانەتیان لێ دەکەن، چونکە بەلەمێکی هێزەکانی ڤێتنام دەبینن لێیان نزیک دەبێتەوە. ڕامبۆ بە کاردانەوەیکی خێرا چەقۆ بچوکەکانی لە گیرفانی دەردەهێنێت و دوان لە چەتە دەریایەکان دەکوژێت، دەستبەجێ تفەنگی چەتە کوژراوەکە هەڵدەگرێت و چەتەکانی تری ناو بەلەمەکەیش دەکوژێت. پاشان کوو و بانکس دەنێرێت بۆ شوێنێکی ئارام و بە ئاربیجییەک سەرکەوتوو دەبێت لە تێکشکاندنی بەلەمی تۆپهاوێژی دوژمن. دوای ئەم پێکدادانە توندە لە هەڵاتنی خۆیان بەردەوام ئەبن. کەمێک پێش گەیشتنیان ڕامبۆ داوا لە کوو دەکات لە دواوە بمێنێتەوە. لە لایەکی ترەوە سام بۆ ئەرکی ڕزگاربوونیان ئامادە دەبێت. بە هێلیکۆپتەرێکی ڕزگارکردنەوە لەگەڵ ئیریکسۆن و لایفێر بەڕێ دەکەون تا لە خاڵی بەیەکگەیشتنیان نزیک دەبنەوە. بەڵام دەبینن کە ڕامبۆ و دیلێکی جەنگی کەوتوونەتە بەر هێرشی سەربازانی ڤیێتنامی. تیمی ڕزگارکردن بە بێتەل پەیوەندی بە بنکەوە دەکەن بۆ ئەوەی ئاگاداریان بکاتەوە کە ڕامبۆ دیلێکی جەنگی دۆزیوەتەوە. سەرەڕای ئەم هەواڵە، مارشاڵ پشتگوێی دەخات و فەرمان بە پیاوەکانی دەکات ئەرکی ڕزگارکردنەکە ڕابگرن. کاتێک سام هەوڵئەدات پێچەوانەی فرمانەکە بجوڵێتەوە، یەکێک لە پیاوەکانی چەکی لێ ڕادەگرێت و ناچاری دەکات پابەندی فرمانەکەی بێت، لە ئەنجامدا ڕامبۆ و بانکس جێدەهێڵن. دواتر لەگەڵ پێشڕەوی تیمی تای هیچ شتێکیان لەدەست نایەت جگە لەوەی خۆیان بەدەستەوە بدەن. کوو لە دوورەوە بە ڕوخسارێکی غەمگینەوە سەیری ئەم ڕووداوە دەکات. لە کاتی گەڕانەوە بۆ بنکەی تایلەندی، سام لە مارشاڵ تووڕە دەبێت. مارشاڵ دان بەوەدا دەنێت کە هەرگیز نیازی ڕزگارکردنی هیچ کام لە دیلەکانی جەنگی نەبووە، چونکە کۆنگرێس پێشبینی ئەوەی نەکردبوو کە ڕامبۆ هیچ کەسێک لەوێ بدۆزێتەوە. تەنانەت ئەگەر کەسێکیشی بدۆزیایەتەوە، مارشاڵ هەموو بەڵگەیەکی وێنایی لەناو دەبرد یان ڕامبۆی جێدەهێشت تا بکوژرێت. بە بیستنی ئەم قسانە سام گومانی ئەوە دەکات کە تەواوی ئەم ڕووداوانە پەیوەندی بە پارەوە هەیە، چونکە حکوومەتی ئەمریکا لە پێدانی قەرەبووی جەنگی بە ڤیێتنام خۆی دزییەوە. دیارە ڤیێتنامیەکان دیلەکانی جەنگی ئەمریکایان بۆ تۆڵەسەندنەوە هێشتۆتەوە. مارشاڵ باس لەوە دەکات کە بارودۆخی سیاسی زۆر ئاڵۆزترە لەوەی سام بیری لێدەکاتەوە. لەگەڵ ئەوەیشدا سام ڕەتی دەکاتەوە پابەندی قسەکانی بێت و دواتر پێی دەڵێت نیگەرانی ڕامبۆ بێت، دواجار تۆڵەی خۆی دەکاتەوە. لە دیمەنی دواتردا ڕامبۆ دەبینین کە بەستراوەتەوە و بە ڕووتی خراوەتە ناو زەلکاوێکی پڕ لە زالووەوە. ئەشکەنجەکە بۆ ماوەیەکی کورت دەوەستێت کاتێک ئەفسەری یەکێتی سۆڤیەت پۆدۆڤسکی و پاسەوانەکەشی یوشین دەردەکەون. پۆدۆڤسکی فەرمان دەکات ڕامبۆ لە چاڵەکە دەربهێنرێت و پاک بکرێتەوە بۆ لێکۆڵێنەوە. دواتر داوا لە ڕامبۆ دەکات پەیامێک بۆ بنکەی سەرەکی ئەمریکا لە تایلەند بنێرێت و ئاگاداریان بکاتەوە سەبارەت بە هەر هەوڵێکی ڕزگارکردنی تری دیلەکان. کاتێک ڕامبۆ ڕەدی دەکاتەوە یوشون بە کارەبا ئەشکەنجەی سەختی دەدات. بەڵام ڕامبۆ ئامادەی هاوکاری نییە. بۆ زیاتر کردنی فشارەکان لەسەر ڕامبۆ بانکس دەهێنن و هەڕەشەی ئەوەی لێدەکەن کە چاوی دەسوتێنن. ڕامبۆ نایەوێت ژیانی بانکس بخاتە مەترسییەوە، بۆیە بە ناچاری بە مەرجەکانی پۆدۆڤسکی ڕازی دەبێت و لەم نێوەندەیشدا کوو بە جلی لەشفرۆشێکەوە دزە دەکاتە ناو کەمپەکە و بە نهێنی دەچێتە ئەو کوخەی ڕامبۆی تێدا دەستبەسەرە. ڕامبۆ بۆ پەیوەندیکردن بە بنکەی تایلەندەوە فرکوێنسی ڕادیۆیی نهێنی خۆی داخل دەکات، بەڵام لە جیاتی گواستنەوەی پەیامەکەی پۆدۆڤسکی، ڕامبۆ ئەم دەرفەتە بۆ هەڕەشەکردن لە مارشاڵ بەکاردەهێنێت. بە بەکارهێنانی مایکرۆفۆنەکە وەک چەکێک هێرش دەکاتە سەر یوشین، لە کاتێکدا کوو دەست دەکات بە تەقەکردن و چەند پاسەوانێک لە کۆخەکە دەکوژێت. پاشان هەردووکیان پێکەوە دژ بە دوژمن دەجەنگن و لە کەمپەکە هەڵدێن. کاتێک دەگەنە شوێنێکی ئارام، کوو برینەکانی ڕامبۆ تیمار دەکات و داوای لێدەکات لەگەڵ خۆی بیبات. ڕامبۆ ڕازی دەبێت و وا دیارە هەستێک لە نێوانیاندا دروست بووە و یەکتریان خۆشدەوێت، بەڵام ئەم هەست و ساتە جوانەیان کورت دەبێت، چونکە هەر لەو کاتەدا سەربازانی ڤێتنامی هێرش دەکەنە سەریان و کوو بە گولە دەکوژرێت. ڕامبۆش تووڕە دەبێت و بۆ تۆڵەسەندنەوە هەموو سەربازانی دوژمن دەکوژێت. پاشان تەرمی کوو لە دڵی دارستانەکە دەنێژێت. ڕامبۆ گەردەنبەندەکەی کوو لە ملی دەنێت و ئێستا تینووی تۆڵەسەندنەوەیە. چەکەکانی کۆ دەکاتەوە و خۆی بە تاقی تەنیا بۆ لەناوبردنی هێزەکانی ڤێتنامی دەستبەکار ئەبێت. تاکتیکە جەنگی و پارتیزانیەکەی خۆی بەکاردەهێنێت و سەربازانی یەکێتی سۆڤیەت و ڤیێتنامی کە بەدوای ئەوەوە نێردراون یەکە بە یەکەیان دەکوژێت. هەروەها بۆ دروستکردنی پشێوی لەناو ڕیزەکانی دوژمندا تیرە بە تەقەمەنی کراوەکانی بەکاردێنێت و ژمارەیەکی بەرچاو لە هێزەکانی دوژمن بە تایبەتی فەرماندە ڤین دەکوژێت. بە دوای ئەوەدا هێزەکانی دوژمن بە ئەنقەست بەرەو ناو قامیشەڵانێک ڕادەکێشێت و هەموو ئەو شوێنە پڕ دەکات لە بەنزین و ئاگری تێبەرئەدات. دوای کەمێکی تر یوشین بە هێلیکۆپتەرێکەوە دەردەکەوێت و بۆمبێکی بەرمیلی بۆ ئەو شوێنەی ڕامبۆی لێیە فڕێ ئەداتە خوارەوە. ڕامبۆش تا دەتوانێت بە خێرایی ڕادەکات و خۆی هەڵئەداتە ناو ڕووبارێکەوە. خۆی لە ژێر ئاوەکە دەشارێتەوە. لە کاتێکدا یوشین و سەربازەکانی بە شێوەیەکی هەڕەمەکی لە ڕووبارەکە تەقە دەکەن. چەند ساتێک دواتر ڕامبۆ ڕێک لە ژێر هێلیکۆپتەرەکەوە دەردەکەوێتەوە و بە سەرکەوتنی بۆ ناو هێلیکۆپتەرەکە پێکدادانێکی توند لە نێوان ڕامبۆ و یوشیندا ڕوو دەدات. سەرەتا یوشین بەسەر ڕامبۆ زاڵ ئەبێت و خەریکە دەیخنکێنێت، بەڵام دوای ماوەیەک ڕامبۆ تاکتیکە جەنگییەکانی بەکاردەهێنێت و یوشین لە هێلیکۆپتەرەکە فڕێ دەداتە خوارەوە کە دەبێتە هۆی مردنی. دواتر فڕۆکەوانەکەیش لە ترسی ڕامبۆ لە هێلیکۆپتەرەکە خۆی فڕێ ئەداتە خوارەوە. لە قۆناغی دواتردا ڕامبۆ کۆنتڕۆڵی هێلیکۆپتەرەکە دەگرێتە دەست و بەرەو ئەو کەمپە دەڕوات کە دیلەکانی جەنگی تێدایە. چەکەکانی هێلیکۆپتەرەکە بەکاردێنێت و پشێوی و زیانێکی زۆر بە کەمپەکە دەگەیەنێت. کەمێک دواتر هێلیکۆپتەرەکە دەنیشێتەوە و ڕەشاشێکی ئێم شەستی کە لەسەر جێگیرکراوە هەڵدەگرێت و بەردەوام ئەبێت لە کوشتنی ئەو سەربازانەی دوژمن کە ماون. پاشان هەموو دیلەکانی جەنگ لە قەفەسەکان ئازاد دەکات و بەرەو هێلیکۆپتەرەکە ئاڕاستەیان دەکات. لەم نێوەندەدا یەکێک لە سەربازانی دوژمن کە خۆی وا نیشان داوە کە مردووە، بە هێواشی دەستی بۆ تفەنگەکەی دەبات و تەقە لە دیلەکانی جەنگ دەکات و یەکێکیان بریندار دەکات. لە تۆڵەسەندنەوەدا ڕامبۆ تەقەی لێ دەکات و سەربازە فێڵبازەکە دەکوژێت. ڕامبۆ و زیندانیەکان سواری هێلکۆپتەرەکە دەبن و بەرەو بنکەی سەرەکی تایلەند بەڕێ دەکەون. زیندانیەکان بەو باوەڕەی کە لە کۆتاییدا ڕزگاریان بووە دڵخۆشی خۆیان دەردەبڕن. بەڵام خۆشیەکەیان کورتخایەنە چونکە لەلایەن پۆدۆڤسکیەوە کە لە هێلکۆپتەرێکی ئێم ئای 24 دایە بەدوای ئەواندا کەوتووە. هێلیکۆپتەرەکە دەست دەکات بە تەقەکردن لە هێلیکۆپتەرەکەی ڕامبۆ. سەرەڕای ئەوەی هێلیکۆپتەرەکەی ڕامبۆ دەتوانێت لە چەند هێرشی یەکەمی دوژمن خۆی دەرباز بکات، بەڵام دواجار زیانی پێدەگات. دوکەڵ لە بەشی دواوەی هێلیکۆپتەرەکە بەرزەبێتەوە. لە ئەنجامدا ڕامبۆ دەستبەجێ پلانێک دادەڕێژێت و بە نیشتنەوە لە ڕووبارەکەدا خۆی و هاوڕێکانی خۆیان وا نیشان ئەدەن کە کوژراون. پلانەکەیان سەرکەوتوو دەبێت، چونکە ئەفسەری دوژمن بە بێباکی و بە زەردەخەنەییەکەوە لە هێلیکۆپتەری ڕامبۆ نزیک دەبێتەوە. تا لە ناکاو ڕامبۆ لە ڕێگەی مووشەکهاوێژێکەوە هێلیکۆپتەرەکەی پۆدۆڤسکی دەخاتە خوارەوە و هەموو سەرنشینەکانی ناوی دەکوژێت. دوای شەڕێکی قورس ڕامبۆ و دیلەکانی جەنگ دواجار دەگەڕێنەوە بۆ بنکەی سەرەکی تایلەند. کاتێک لە بنکەکە نزیک دەبنەوە، ڕامبۆ لە ڕێگەی بێتەلەوە پەیوەندی بە ژووری کۆنتڕۆڵەوە دەکات و داوایان لێدەکات بۆ نیشتنەوە ئامادە بن. مارشاڵ بە بیستنی دەنگی ڕامبۆ ترس و دڵەڕاوکێ ڕووی لێ ئەکات و بەبێ دەرکردنی هیچ بڕیارێک لەناکاو لە ژوورەکە دەچێتە دەرەوە. پاشان سام بەرپرسیارێتیەکە دەگرێتە ئەستۆ و فەرمان بە سەربازەکان دەکات بە کاری پێویستی خۆیان هەڵبستن. ڕامبۆ هێلیکۆپتەرەکە بە سەلامەتی دەنیشێنێتەوە و کاتێک زیندانیەکان سەلامەت دەبن ڕەشاشە جێگیرکراوەکە هەڵدەگرێت و هێرش دەکاتە سەر بنکەکە. کەلوپەلە پێشکەوتووەکانی مارشاڵ کە شانازی پێوە دەکرد بەم شێوەیە وێران دەکات. دوای ئەوە دەچێتە ناو کابینەکەی مارشاڵ و بە چەقۆکەی هەڕەشەی لێدەکات. ڕامبۆ جەخت لەوە دەکاتەوە کە ژمارەیەکی زۆر لە دیلەکانی جەنگ هێشتا لە ڤێتنام دەستبەسەر کراون، داوای ڕزگارکردنی هەموویان دەکات. لە دیمەنی دواتردا ئەفسەر سام لە ڕامبۆ نزیک دەبێتەوە، هەوڵ دەدات ڕامبۆ ڕازی بکات بگەڕێتەوە بۆ ماڵەوە، چونکە ئێستا ئازادە، بەڵام ڕامبۆ ئەم پێشنیارە ڕەت دەکاتەوە و نیازی وایە لە ئاسیا بمێنێتەوە. سام دان بەوەدا دەنێت کە حکومەتەکەیان بە نادادپەروەری مامەڵەی لەگەڵ کردووە، سەرەڕای ئەوەیش داوای لێدەکات وڵاتەکەی خۆی خۆش بوێت، ڕامبۆیش بەم شێوەیە وڵامی ئەداتەوە، ڕقم لە وڵاتەکەم نییە، تەنها دەمەوێت وڵاتەکەم سەربازەکانی خۆی خۆش بوێت وەک چۆن ئەوانیش وڵاتەکەیان خۆش دەوێت. فیلمەکە لە کاتێکدا کۆتایی دێت کە ڕامبۆ لە سام دوورەکەوێتەوە، ئەویش لە کاتێکدا فەرماندەکەی لێی ئەڕوانێت.